دەبنی ژمارێکی زۆر لە دانیشتوانی کلار و عوسمانی کوڕی شەهید فاخ کە هاوڵاتێکی ئەو شارە و سەر بە عەشیرەتی گەڵاڵەیە خانووەکەی خۆی بە هەموو پێداویستیەکانەوە بەخشە لیستی گۆڕان و داوەشی لە هەموو کەسوکاری شەهیدان و پێشمەرگە دێرینەکان کرد کە بە هەموو توانایەکیانەوە کار بۆ سەرخستنی لیستی گۆڕان بکەن کە ژمارە 57ە. من ناوم عوسمان فاخ محێدینە، لە کلار دانیشتووی کلارم، خاوەن شەش شەهیدم. ئەم خانەی مە پێشکەش کردووە بە لیستی گۆڕان بە هەموو قەناعەتێک بوو، بە پێداویستیەکانی ناوماڵەوە. ماڵم ناڵم کشی نادۆ ماڵ باوکی لەبەر سەرخستنی لیستی گۆڕان. من بە هەموو توانایەک بوو ئیش و کار بووە لیستی گۆڕانەکەم. چینی توێژە جێجەکانی کەلاری سەرکەوتنی لیستی گۆڕان بە بەدیهێنانی ئامانجەکانیان دەزان و پشتگیری خۆیان بە لیستەکە دووپا دەکەنەوە. بەشداریکردنی لیستی گۆڕان بە ژمارە 57 لە هەڵبژاردنەکانی ئەمجارەی پەرلەمان بە خەڵکی جیاکەرەوەی ئەرێنی دەزانن. من مامۆسا عەلی مەجی شاسوار دەنگ و پاڵپشتی خۆم بۆ لیستی گۆڕان دووبارە ئەکەمەوە، بۆ لیستی گۆڕان دەرئەبڕم، چونکە لیستی گۆڕان بەڕاستی ئەو لیستەیە کە هەموو هیوا و ئاوات و ئامانجەکانی کۆمەڵانی خەڵک بە چینە جۆر بە جۆرەکانیوە بەدی دێنێت. و لەبەرەوە داواکارم لە هەموو خزم و ئەوەی کە بە خۆی بە خزمی من بزانێەوە بە هاو پیشەکانم داواکارم لێیان کەوا دەنگ بدەن بە لیستی گۆڕان. من یادگار کوڕی شەهید حەمەنەک ڕێم و پشتگیری و پشتیوانی خۆم و بنەماڵەکەم بۆ لیستی گۆڕان ڕاگەیەنم، چونکە لیستی گۆڕان تاکە ڕێکخراوێکە کە ئەتوانێت تەعبیر لە هەموو ڕاکان بکە، هەموو چین و توێژەکان. هیوادارم لەو برادرانەوە خزم و کەس و کار و عەشیرەتی ئەمەش پشتگیری لێ بکەن و هاوکاریشی بکەن، زۆر بە جوانی و بە چاکی و بە سەربەرزیش بە ئاشکراش نەوەکۆ کەسانی کە نایڕن خۆیان ئاشکراکەن با ئاشکرای بکەنەوە. لیستی گۆڕان ئازادیە و کەسیش نەترسێت. دانیشتوانی کلار و ناوچەکانی چواردە ڕووی لەگەڵ نزیک بوونەوەی وادەی هەڵبژاردنەکانی پەرلەمان و سەرۆکایەتی هەرێمی کوردستاندا خۆشحاڵی خۆیان دەردەبڕن بەرامبەر بەشداری لیستە جیاوازەکان و گەرم و گۆڕبوونی پرۆسەی هەڵبژاردنەکان. هاوکات پاڵپشتی بەردەوامی خۆشیان بۆ لیستی گۆڕان و ژمارە 57 دووپا دەکەنەوە.